بەدرێژایی مێژووی کەرکووک کێشە و ململانێ سیاسیەکان لە دەرەوەی خۆی بۆ هاوردە دەکرێت و هێزە ئیقلیمی و نێودەوڵەتیەکان ململانیەکانی خۆیان لەسەر خاکی کەرکووک تاو دەدەن. کێشەی خاوەنداریەتی ئەو شارە لە نێوان پێکهاتەکانیدا وای کردووە وڵاتانی ئیقلیمی و نێودەوڵەتی بتوانن بە ئاسانی گرفت و کێشەکانیان بێننە و پارێزگایە و ململانیەکانیانی تیادا یەکلایی بکەنەوە. ئەم شەری خاوەنداریەتی بۆ بابەتێ هێزە ئیقلیمیەکان هێزە نێودەوڵەتیەکان دەزوەر ئەدەن لە کەرکووک. هەموو کاتێک کەرکووک دەبێتە قوربانی ململانی حزبی، هەموو کاتێک کەرکووک دەبێتە قوربانی بەرژەوەندی. ئەم شەری خاوەنداریەتیە بۆتە ئامرازێک بەدەست هێزەکان و بۆتە ئامرازێک هەتا بەدەست حزبی کوردی، حزبی تورکمانی و عەرەبیش. هەندێک کات ئەم خاوەنداریەتی بۆ بەرژەوەندی حزبی و شەری حزبی. بۆیە هەموو کاتێ خەڵکی کەرکووک بە هەموو پێکهاتەکانەوە ئەمنیەتی خەڵکی کەرکووک، بژێوی خەڵکی کەرکووک، ژیانی خەڵکی کەرکووک بۆتە قوربانی ئەو شەری خاوەنداریەتی کە زۆر لایەنی سیاسی کوردی و عەرەبی تورکمانی ڕازگۆ نین لە شەری خاوەنداریەتەکە بۆ بەرژەوەندی حزبی بەکاری دێن. ناکۆکی نێوان سیاسیەکانی شارەکە لە سەرجەم پێکهاتەکان ڕۆڵی خراپ و نەرێنی لە هێنانی دەستی دەرەکی بۆ یەکلاییکردنەوەی کێشەکانی کەرکووک هەبووە. هەر بۆیە لە دروستکردنی کێشە و ململانێ سیاسی و ئەمنیەکانی شارەکەدا هاوڵاتیانی ڕەسەنی ئەو شارە دەستەوسانن. کەرکووک و خاکەکەی هەمیشە قوربانی دەستی ململانی دەرەکی بوونە و کەرکووک هەمیشە خاوەنداریەتی زۆر و بێخاوەنی بۆ خەڵکەکەی و خاکەکەی کە لەواتایەکە خاوەنی زۆرە بەو معنایی بۆ نمونە ئەمریکای، ئێرانە، سعودیە، مەسەلەن تورکیایە هەمووی خۆی بە خاوەنی دەزانێ و هەموو نەتەوەکان خۆی بە خاوەنی دەزانن. بەڵام لە هەمان کاتە هیچیان خاوەنداریەتی ڕاستەقینەی ناکەن. ئەمە بۆتە هۆکارێک بۆ ئەوەی خەڵکەکەی تووشی ململانەی ناتەندروست بن و خەڵکەکەی لە دەرەوە ئاراستە دەکرێن کە ئەم ئاراستەیە کاریگەری نەرێنی زۆر بووە بۆ خاکەکەی، بۆ خەڵکەکەی. من نەکەرکووک تەنانەت عێراقیش دەسەڵاتی ڕهای نییە، عێراقیەکان دەسەڵاتی ڕهایان نییە لە حکوڕانی لەم وڵاتە. هەمووی دەوڵەتە ئەقلیمیەکانە چارەنووسی عێراق دیاریەکەن. کەرکووکش بێگومان کەرکووک بەس کەرکووچەکان خاوەنی نین، ئەبینین لە دەوڵەتە ئەقلیمیەکان زلێزەکان ئەمانە دێن چارەنووسی ئەم شارە دیاریەکەن. بەداخەوە کەرکووک بۆتە ململانی سەختی نێوان دەوڵەتە ئەقلیمیەکان بە شێوازێکی زۆر ناشرین، زۆر نامەدەنیانە هاتوونە یاری بە چارەنووسی خەڵکی کەرکووکن. بە درێژایی چەند سەدە و مێژووی دروستبوونی کەرکووک ململانی قۆڵی سیاسی لە شارەکە هەبووە و لە دەرەوەی شارەکە بۆی هێنراوە. لە کاتێکدا دانیشتوانی ڕەسەنی کەرکووک بە سەرجەم پێکهاتەکانی تەباو ڕێکن و توانیوانە زاڵ ببن بەسەر کێشەکانیاندا، بەڵام هاوردەکردنی کێشەی سیاسی و خۆڵبوونەوەی ململانیەکان زیانی لە تەباوی و پێکەوە ژیانی نێوان نەتەوەکانداوە و هەندێ جار سەردەکێشەیە بۆ گرفتی گەورە و تەقینەوەی مەترسیدار. چیانوری کەناڵی پەیام، کەرکووک.